بەناو و یادی خوا، سڵاو لە هاوڕێیان و ئازیزان. هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ان شاء اللە. دیسانەوە منی هاتمەوە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. دیسانەوە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ئەم ڤیدیۆیە. هاوڕێیان ئەمڕۆ ئەمەوێ ئەرزێکی دیجیتاڵ یاخود هەمان دراوێکی ئەلکتڕۆنی تر بە ئێوە بناسێنم کە ئێوە ئەتوانن لە ڕێی app ی مۆبایلەوە یاخود هەمان application ی مۆبایلەوە دراوی ئەلکتڕۆنی فۆنیۆم بەدەست بێنن کە هێماکەی PHT یە. هاوڕێیان ئەم دراوە ئێستا لە بۆرسەی جیهانیە و معاملەی دراوی پێکرێ، واتە ئێوە بە ئاسانی ئەتوانن ئەم دراوەی کوبکەنەوە و بیفروشن، بەڵام یەک شت هاوڕێیان هەر وەکو ئاگادارن ساڵ بۆ ساڵ دراوە ئەلکترۆنیەکان نرخەکەیان بەرز دەبێتەوە، 5-6 ساڵ پێش ئێستا بیتکوین چەند هەرزان بوو، بەڵام ئێستا سعرەکەی زۆر بەرز بوویتەوە و ئێوە ئەتوانن ئێستا کە ئەم دراوە ئەلکترۆنیەی کە من بە سێ app ی مۆبایل ئەمڕۆ ئەرزی دیجیتالی فۆنیۆم بەدەست بێنن بە پێویستم زانی کە ئەم ڤیدیۆی بۆ ئێوە دروست بکەم بۆ ئەوەی ئێوەش دراوی ئەلکترۆنی فۆنیۆم بەدەست بێنن کە نرخەکەی ئێستا زۆر هەرزانە، بەڵام دلنیا ببنەوە کە لە داهاتووەکی نزیکدا ئێوە بە کۆکردنەوەی ئەم دراوە ئەلکترۆنیەی زیاترین سوود دەکەن. بەڵام ئەپێکی تر هەیە کە ئێوە کاتێک ئێوە دراو بەدەستێنن و حساب بانکیەک کە من فێرکاری ئەو حساب بانکیەش وێوە هەر لەم ڤیدیۆیە فێرکاریتان بۆ ئەکەم کاتێک کە ئەم دراوەی بەدەست دێنن بە ئاسانی بخنە ناو حساب بانکی wallet ی تروست. بەلێ هاوڕێیان بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەکەمەوە یەکسەر ئەچینە سەر بەشی ئەسواقی مۆبایل. هاوڕێیان کاتێک کە چیتە سەر ئەسواقی مۆبایلەکەت لێرانە فۆنیۆمە نووسی هەر وەکو من هەر بەم شێوەی هاوڕێیان کاتێک کە فۆنیۆمت نووسی enter ەکەی لێران هەر وەکوای بینن ئەو app ەی install ەکەی هاوڕێیان لەسەر مۆبایلەکەت و هەروەها app ی دوام هاوڕێیان لێرانە لە خوارەوە هەر وەکوای بینن کریپتۆ کانێکس سێیە کە ئێوە توانن بە install کردنی ئەو دوو app ە لە ناو مۆبایلەکەتان بە ئاسانی دراوی ئەلکترۆنی فۆنیۆم بەدەست بهێنن. هەر بەم شێوەیە هاوڕێیان ئەوەش install ەکەین چاوەڕێکەین تاکو ئەو دوو app ە لە ناو مۆبایلەکەمان دواتر پێتان ئەرێم کە چون ئەتوانن لەو دوو app ەی دراوی ئەلکتڕۆنی فۆنیۆم یاخود هەمان PHT بەدەست بهێنن. بەلێ هاوڕێیان هەر وەکو ئەبینن ئەو دوو app ە لە ناو مۆبایلەکەم save بوو و ئێستا پێتان ئەرێم کە چون ئەتوانن لەو دوو app ەی دراوی ئەلکتڕۆنی فۆنیۆم بەدەست بهێنن. کلیک لەسەر app ی یەکەم ئەکەین لێرانە هەر وەکو ئەبینن. کاتێک کە کلیکت کرد هاوڕێم لێرانە بە فەیسبوک ئەتوانی ناونووسین بکەی و هەروەها بە جیمەیلیش ئەتوانی ناونووسین بکەی کە باشترە بە جیمەیل ئێوە ناونووسین بکەن. لێرانە تەبی جیمەیلەکی بدەتە ئەم app ە هاوڕێیان ئەم جیمەیلە بوو چیە هەر کاتێک کە مۆبایلت گۆڕی یاخود بەرنامەکەت لێ ڕەش بووە دیسان ئەتوانی بە جیمەیلەکەت بچیتە ناو ئەم بەرنامەیە و ئەم دراوانەی کە بەدەستت هێناوە دیسانەوە بە ئاسانی بتوانی دراوەکان ڕابکێشی. کاتێک کە جیمەیلت دایە کەمێک چاوەڕێکەی هاوڕێیان بەخۆ دەچیتە مەرحەلەی تر. channel ەکە subscribe کەن زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆ نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. لێرانە هاوڕێیان ئەچیتە پێشەوە next ەکەی. لێرانە ئەو بۆشاییە زۆر گرنگە هاوڕێیان من کۆدێکی هەشت ڕەقەمی لە ژێرم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب کاتێک کە ئێوە کۆدەکەی لێرانە دانێن 200 دراوی فۆنیومتان بداتێ کۆدەکەی لێرانە دانێن هاوڕێیان هەروەکو گوتم ئەو کۆدەی من لە ژێرم ڤیدیۆی دانێم بۆ ئەوەی ئێوەش کۆدەکەی داخیل بکەن و دواتر لەسەر confirm کلیک ئەکەی. بەلێ هاوڕێیان هەر وەکو ئەبینن ئەو کۆدەی کە داخلی لەکەن 200 PHT تان ئەدەتێ واتە دراوی ئەلکترۆنی فۆنیوم هەر وەکو ئەبینن لێرانە هاوڕێیان 20 PHT بوو ناو نووسین و هەروەها 200 PHT شم وەرگرت کاتێک کە ئەو کۆدەم داخل کرد. Start earning کەی هاوڕێیان کلیک لەسەر ئەو ئایکونەیەکەی لێرانە لەسەر ئەو ئایکونە سوورە کاتێک کلیکەکەی ڕیکلامەکە دەدەتێ. بەلێ هاوڕێیان من ڤیدیۆکەم قەپات کرد بۆ ئەوەی copyright نەبێ. هەر وەک بینن لێرانە هاوڕێیان کاتژمێرەکەی دەستی پێ کرد 6 ڕۆژی تر واتە 6 ڕۆژی تر ئەو HPT یانە کە لێرانە کووەکەتەوە ئەم بەرنامەیە یەکسەرە لەسەرەوە زیاد ئەبێ. هاوڕێیان وە شەش ڕوژ جارێک دێیت ئەو دوکمەیە دائەگیرسێنی بۆ ئەوەی دوبارە بە شێوەی ئۆتۆماتیک بۆ تۆ دراوی ئەلکتڕۆنی PHT کو بکاتەوە. ئەپی دووەم هاوڕێیان لێرانە Crypto Connect سێیە کاتێ کلیک لەسەرەکەی لێرانەش هەر بە هەمان شێوە Gmail ەکی ئەدەیتە ئەو ئەپەی. کاتێ کلیک لەسەر level ی یەکەمەکەی لەسەر ئایکۆنە کلیکەکەی لێرانە گەمەتە دەتێن لێرانە هاوڕێیان هەر بەم شێوەیە تەماشا هەر بەم شێوەیە گەمەکەیەکەی تەماشا گەشمە یەک ئەستێرە و هەروەکە بینن لێرانە سی PHT م بەدەستێنا. تەماشا بڕێن ئێستا من دووڕام چونکە نەمتوانی بگەمە ئەستێرەی سێم بەڵام لێرانە ڕیکلامتە دەتێ کاتێکە کلیک لەسەر ئەو ڕیکلامە یەکەی دیسان ئەتوانی بچی وە گەمەکەی ئەنجام بدەی لێرانە زۆر گرنگە هاوڕێیان کە داوای چت لێکە کاتێک کلیک لەسەر withdraw یەکەی لێرانە هاوڕێیان پێت هەرێ کاتێک کە گەشتە level ی 100 ئەوجا توانی دراوی ئەلکترۆنی فۆنیومیت ڕابکێشی لەناو ئەم وێبسایتە. دیسانەوە چینە سەر ئەسواقی مۆبایل هاوڕێیان Trust Wallet و Trust Wallet تا دەهتێ لێرانە هاوڕێیان ئەوە تا Trust Wallet install ەکەی ئەوەش لە ناو مۆبایلەکەت کاتێ هاوڕێیان کە Trust Wallet ەکەت لە ناو مۆبایلەکەت دابەزان لێران هەر وەکو ئەبینن کلیک لەسەر Trust Wallet ەکە یەکەی لێرانە create new wallet ەکەی ئەم بوشایەی پڕەکەی continue ەکەی دیسانەوە ئەم بوشایە پڕەکەیەوە هاوڕێیان دیسانەوە continue لێرانە ئاگادار بن هاوڕێ. تۆ ئەبێ لە ئێستاوە ئەم 12 وشەیە خەزم بکەی هاوڕێیان چونکە ئەم 12 وشەیە ژمارە نهێنیی تووە واتە ئەگەر تۆ ئەم 12 وشەی لەبیر بکەی تۆ چیتر ناتوانیت Trust Wallet ی بەکاربهێنی یاخود هەرچەند پارەی تێدا بێ پارەکەت بە هەدەرەچێ لەسەر desktop ی خەزنەکەم. لەسەر continue کلیکەکەی لێرانە هاوڕێیان ئەو 12 وشەیە زۆر گرنگە چونکە ئەگەر ئەو 12 وشەی لەبیر کەن هەرچی پارە لە ناو wallet ەکەتان هەیە هەمووی بە هەدەرەچێ. بەڵێ هاوڕێیان کاتێک کە 12 وشەکەت نووسی لەسەر done کلیکەکەی. Trust Wallet م دروست کرد. هەر وەکۆ بینن لە سەرەوە هاوڕان من 2230 PHT م لە ماوەی چهار ڕۆژە بەدەستێنەوە کە ئێستا 57 سنتەکە واتە ئێستا زۆر هەرزانە هاوڕێیان لە ماوەی شەش مانگ تاکو ساڵێکی ترا ئێوە چیتر ناتوانن ئەم دراوەی بەدەست بهێنن واتە ئێستا فرسەتێکە زۆر هەرزانە و ئێستا لە داهاتووەکی نزیکدا توانن زیاترین سوود بکەن لێرانە هاوڕێیان لە Trust Wallet تا بەشی send ەیە هەروەکو گوتم لێرانە send تا توانی پارەکەت بنێری بۆ هەر کەسێک کە ئەتوێ و هەروەها لە بەشی receive هاوڕێیان پێش ئەوەی بچینە سەر بەشی receive بۆ ڕاکێشانی پارە هاوڕێیان لە گەمەکەی ئێستا من گەیشتیمە level ی 100 بۆ ئەوەی بتوانم 2080 PHT تر ڕابکێشم کلیک لەسەر ئەو ئایکۆنەیەکەی هەروەکە بێن لێرانە داوای Tron address یەکە ئێوە هاوڕێیان تەنها پێویستە بچنە سەر لێرانە لەسەرەوە لێرانە Tron ی چالاکەکەی کلیک لەسەرەکەی ئەچیتە سەر بەشی receive تەنها پێویستە لێرانە کۆپی بکەی هاوڕێیان لێرانە کۆپی هەیە address ەکەی کۆپیەکەی و دینیت لێرانە لە ناو کاتێک کە کلیک لەسەر ئەو PHT یانەکەی کە بەدەست تێنەوە لێرانە دانێ کاتێک کە لێرانەت paste کرد address ەکە هاوڕێیان لەسەر withdraw ی کلیکەکەی و بوو ماوەی تقریبای سێ تاکو چار ڕوژ هاوڕێیان پێیەکی و بڕی ئەوەندە PHT دێتە ناو حسابی ئێوە. لە گەمەی یەکەمیش واتە لە cloud mining ەکەی کە بە شێوەی ئۆتۆماتیک بۆ تۆ mining ەکە بۆ ئەوەی تۆ دراوەکەی ڕابکێشی کاتێک کە گەشتیە هەر وەکو بینن ئێستا من گەشتیمە 7047 و نیوم هاوڕێیان لێرانە کاتێک کلیک لەسەر withdraw یەکەی لێرانە داوای address ی PHT ت لێکە هاوڕێیان لێرانە هاوڕێیان لەسەرەوە کاتێک کلیک لەسەرەوە ئایکۆنەیەکەی لێرانە تەنها نووسی فۆنیوم هەر لەناو Trust Wallet ەکەی چالاکەکەی و دواتر لێرانە فۆنیۆمەکەی زیاد هەبێ کلیک لەسەرەکەی چیتە سەر بەشی receive کۆپیەکەی و دینی لێرانە دانێ هاوڕێیان address ەکەی لێرانە شەر وەکو دیارە کاتێک گەیشتە 20 هزاری withdraw ەکەی و فۆنیۆمەکەی دێتە ناو address ی تۆ. بەڵام یەک شتی تر هاوڕێیان هەروەکو بۆ ئەو گەمەیە کە لە بیداتی لە بیداتی ڤیدیۆم بۆیەوە باس کرد کاتێک کە ناونووسینەکەی کودێکی هەشت ڕەقەمی کاتێک کە داخلەکەی 200 فۆنیومت دەدەتێ من ئەو کودەی لە ژێرم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب بۆ ئەوەی ئێوە ئەو کودە هەشت ڕەقەمەی داخل بکەن و 200 فۆنیومەکەی بەدەست بهێنن. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتوب بووم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.